بازێکی مۆدێرن سەر لە نوێ تەرمینالێکی گونجاویان بۆ دروست بکرێت. لای خۆیەوە بەڕێوەبەری شارەوانی هەولێر ڕایگەیاند بڕیارە تا 6 مانگی تر تەرمینالە نوێیەکە بکەوێتە خزمەت هاوڵاتیانەوە. تەرمینالی باشوور لە شاری هەولێر کە هێڵی گواستنەوەی هاوڵاتیانە لە هەولێرەوە بەرەو شارەکانی ناوەڕاست و باشووری عێراق، ماوەی زیاتر لە 40 ساڵە شۆفێران کاری گواستنەوەی هاوڵاتیانی تێدا دەکەن و بە هۆی بچووکی شوێنەکە شۆفێران داوا دەکەن تەرمینالەکە بگوازرێتەوە بۆ شوێنێکی گونجاوتر. زۆربوونی ژمارەی ئۆتۆمبیل و زیادبوونی هێڵەکانی گواستنەوە و جەنجاڵی تەرمینالی باشوور شۆفێرانی هەراسان کردووە و داواکارن هەرچی زووە پرۆژەی تەرمینالی نوێی باشوور کە دەکەوێتە سەر ڕێگای سەرەکی هەولێر کەرکووک تەواو بکرێت. ئەم گەراجە وەکو خزمەتگوزاری هیچ خزمەتگوزارێکی نییە. گەراجێکی کۆن ئازامی 40-50 ساڵ لەوانەیە لەمەو پێش بێ. ئەمەنە سیارەی زۆر بە هۆی ئەم بابەهانان کە هاتوچووەکەن بۆ جنوب مەجای وەستانی سیارەکانمان نییە ئێمە لێرە. ئیتر ئەگەر لێرە بمانگوێزنەوە گەراجێکی نێودەوڵەتیمان بۆ بکەن، شتێکی جوانمان بۆ بکەن. ئەو گەراجێ ئەو لە ئەم گەراجە بەڕاستی خزمەتگوزاری تیایە لە ڕووی پاکردنەوە، بەڵام ئەوە جەمەلۆنەکەی خۆت ئەیبینی بەخوا بارانە بارێەوە ئێرە و ئێوێ فەرقی نییە. هەموو ئاو چۆن لێرە ئەڕواتە خوارە لێژە وهایە. جەمەلۆنەکە هەمووی تێکچووستەیکە، هەموو ئاخەریکە بڕمێشت کە باید شتێری هەموو شەپە شەپەکە سارەکانمان لە درسە دەرەکەێنێ دەرەوە. وەڵاگەم بە یەک دنگ بێچێوێ بەس لێرانە هیچێکە بێت کە نەفەر بار نەکری لە دەرەوە لە دەور گەراج. ئەو گەراجی ئەوێش نەمێنێ ئەوەی نابازار ئەوە باشە. بەس ئەگە ئەو بمێنێ یەک نەفەر نایە بۆ وێ بە دوورە کەوێتەوە. کابرا پیانزا نادا بە تەکسی بێ بۆی لێ سەرکەوی بۆ ئەڕا بۆ کەرکوو. ئەوە مشکلی ئێمە ئەوەیە. ئێرە شوێنی دروستکردنی گەراجی هێڵەکانی باشوورە لە شاری هەولێر کە وەکو لە دیمەنەکان دیارە پرۆژەکە ڕاگیراوە. لە بەرامبەردا بەڕێوەبەری شارەوانی هەولێر ڕای دەگەیەنێت بە هۆی دواکەوتنی پرۆژەی دروستکردنی تەرمینالی باشوور چەند جارێک بەڵێندەرەکەمان ئاگادار کردوتەوە و بڕیاریشە تا 6 مانگی تر تەرمینالەکە بکەوێتە خزمەتی هاوڵاتیان. تەرمینالی باشوور کە ئەو تۆزە دواکەوت لە عەقدەکەی گرێبەستی شارەوانیە چەند جارێک ئاگادارکردنەوە من پێدانەوە ئاخر کۆتاییکەوە بەڵێنیدا لە ماوەی 6 مانگی تر تەرمینالی باشووریش بابڵێن بکەوتە ژێر جێبەجێکردن. کارەکانی تێکە لە ڕێژ و پڕکردنەوەی کردیە قیرتاوکردن و ڕەسیفەکانی دەمینێ و کارەکە زۆر بەرەو پێش چووە، یعنی ئامادە دەبێت بۆ ئەوەی کاری گواستنەوە بکات. تەنانەت هەندێک لە پرۆژەکە سوپەرمارکێت و شوێنی ئۆفیس تێدایە ئەگەر ئەوان تاوانە بێت ئەویش گرفت نییە بۆ گواستنەوەی تەرمینالەکە. شۆفێرانی هێڵی بەغداد هەولێر ڕای دەگەیەنن بڕیاری قەدەغەکردنی هاتنی ئەو کەسانەی بێخێزانەکانیان هاتوچۆی شاری هەولێر دەکەن کاریگەری خستۆتە سەر کارەکانیان و داواکارن ئەو بڕیارە هێڵی فڕۆکەش بگرێتەوە. جاران چارە لێرە چارە 120 چارە دەڕۆی 150 چارە دەڕۆی دوێنێ 20 چارە ڕۆیە بە هەمووی پێرێ 20 چارە ڕۆیە. سبببك ايوه يا زغوتي بتياري ديتن قمرين علي بي داخل بيتن ولا تشيها ممنوعه ادلو بتياري بازر وجه شي قامه دي داتي مانغوني وجه قامه دي داتي احتياري دابن شيدن لسليماني شارع احتياري نفر زغوتي لبا احتياري لسليماني وش كاين كرستان اذا بكون نفر جناتم لا مطعم يجيك بس سليماني داخل لبيتن دز دوكان دي تو اوليري داخل لبي قامه يندر بيها ليره ونا اهلن سببك شي امنا زانين يمك ختكان من زنوبه بازەکانی داخل بوون تقریبان لە بۆ بعضە خەڵک داخل بوونی خەڵکی ناهێلن داخل بن وەکوانەی کە زگوتی بن یان ئافرەتێک بە تەنیا بێتن دەبێتن مەحرەمێکی لەگەڵ دابێ. تەرمینالی باشوور لە هەولێر زیاتر لە 1500 ئۆتۆمبیل لە خۆ دەگرێت و لە ئێستادا بچووکی شوێنەکە و زیادبوونی هێڵەکانی گواستنەوە بۆ شار و شارچکەکانی ناوەڕاست و باشووری عێراق لە تەرمینالەکەدا وا دەخوازێت بە زووترین کات تەرمینالە نوێیەکە بکەوێتە خزمەتی هاوڵاتیانەوە. پاراوهاو کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر. ئەنجومی پارێزگایان بار داوای لە ئەندامانی کرد ئامادەی کۆبوونەوەیەکی ناسایبن لەبارەی بڕیارێکی ئەنجومی نوێنەران بە گۆڕینی قەزای